ئێرە گوندی سەکرانە لە دەڤەری باڵەکایەتی، تاکە گوندە لەلایەن دانیشتوانەکەی دەستکاری سروشتەکەی نەکراوە و خانووەکانی لەسەر شێوازی دروستکردنی باوباپیرانیان ماونەتەوە. ئێرە گوندی سەکرانە، ئێرە زۆر لە مێژە و خانە لێرە بە بیری کەس نییە ئێستا قەدیمە ئەگە ئەو گوندەی هەر گوندی هەر لێ بەو خانە شەر هەبووینە بەس زیاد بووینە خانەکان زیاتر بووینە هەتا حەفتا و حەفتی حەفتا حەفتی خانتێک چوونەوە ئەوزار هەندەکان کریتەوە هەندێکی ئێستا نەکراینەوە. ئەگەرچی دانیشتوانەکەی بە هەمیشەیی لە گوندەکەدا نیشتەجێ نین، لە وەرزی چاندن و کشتوکاڵ و بەرهەمی هاوینە دەگەڕێنەوە بۆ زێدی باووباپیرانیان، ئەمەش هۆکارەکەی بۆ نەبوونی خزمەتگوزارییە سەرەتاییەکانی ژیان دەگەڕێتەوە. وەڵا جا خەڵک ساڵێ دێتەوە ئەوەی لۆ خۆ مەجالێ بێ باخچەی هەیە باخچەی خۆ وەناو دینی سا ئەوەی خیاریەکا دیوەی کدویەکا لەسە ئەوشتانە جوزی هەیە و لەسە تا ئەو کاتانە لەو کاتانەش ئەگە خەلاس بوو گوندەکە گە چۆل بوو سەرەوەی چۆل بوو خەڵک تەڵەبەی پیا بۆ تا پۆلیش پۆلی شەشی بەو لایەوە خەڵک بە مەجبوری چۆ خوارێ دۆ زاوێ لە چۆمانێ وێ تۆ ساغوین تۆ هەولێرێ لەسە ئەوەی چۆل بوو گوندەکە. مانەوەی ئەم گوندە لەسەر شێوازی کۆنی کوردەواری وای کردووە ناشناڵ پارکێک بە ناوی ئەم گوندەوە بکرێت، چونکە یەکێک لە مەرجەکانی ناشناڵ پارک بوونی گوندێکە لەسەر شێوازی کۆن. سەکران یانی ئیحتیمالی لەسەر ئەوەیە کە لەسەر کەش و هەوایەکەی دانرایە نەک مەسەلەن خەڵکی بە تەعبیری ئەوەی لێدا ئەڵێ سەرخۆش مەسەلەن ئەوە گونجاو نییە لەوەی بەڵام لە بەس قەزیەی سازگاریەکەیان لێ نایە ئەو سەکری سەکران یعنی هەندە سازگارەم ئینسان بێهۆشە بی لەو خۆشیەیدا گەشتیار دێت لێرانە بەس لۆیتی بەس ئەو داروبار و ئەو شاخ و ئەو ئەو سازگارەی ببینیت بەس سوی لۆ هەندێت. گوندی سەکران دەکەوێتە قەزای چۆمان، بە 150 کیلۆمەتر دەکەوێتە باکووری پارێزگای هەولێر و بە یەکێک لە شوێنە گەشتیارییەکانی ناوچەکە دادەنرێت. مانەوەی ئەم خانووانە لەسەر شێوازی کۆن جوانییەکی تایبەتی بە گوندی سەکران بەخشیوە، ئەمەش وایکردووە هاوڵاتیان بۆ بینینی خانە جوانەکان و بینینی ئەم دیمەنانە لە وەرزە جیاجیاکان ڕوو لە گوندی سەکران بکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، گوندی سەکران لە دەڤەری باڵەکایەتی.